بسم الله الرحمن الرحیم وبه نستعین. عزیزانم، لە حەڵقەی 28ی مەتنی الآج الرومیە بەیەکتر شاد دەبینەوە. طبعا لە دەرسی پێشتر باسی چمان کرد؟ باسی بابی ئیستثنامان کرد. ئیستثنا گوتمان کە چییە؟ با بڵێن هو إخراج ما بعد أداة استثناء من حكم ما قبلها. طبعا ئەوە بوو کە گوتمان زۆرینەکمان هەیە، کەمینەی لێ دەرێنین، یعنی هەموو ئەوهانە ئیلا ئەوە نەبی. باشە، کە لە کوردیش خۆشمان کە دەڵێن ئیلا ئەو شتە نەبی، تەنها ئەوە نەبی، ئەو بابەتانە زۆر چاکە. ئەوە زانیمان ئیستثنا چییە، ئەرکانەکانی، ڕوکنەکانی چیە. لە بەروی لە زۆر بابەتەکان کە دێین لەمە دووە ڕوکنەکانی چییە، لە بەروی ڕوکنی هەیە دێین، حتا لە بابەتی تەوابع و بابەتانە شەرح دەکەین، ڕوکنی فلان و فلان چییە، لە چ و چ پێک دێ ڕوکنەکان. ئەوێ بابەتەکە ڕوکنەکانی چ بوو؟ گوتمان ڕوکنەکانی کاکە لەو لای لە دەستە ڕاستی مستثنا منه هەیە وەنیە، وەروەها لەولا لە ناوەڕاستەکەی ئەدات ئیستثنات هەیە، وەروەها مستثنات هەیە. باشە، ئەمە لێرەدا لە ئێستا لە پۆلی 12 ژۆچی گوتمان، ئێستا ناڵێن، لە منهجی قەدیمی پۆل 12 دەگوترا ئوسلوب استثنا، ئێستا دەگوترێ المستثنا. باشە، لە بەرەمە ئیعرابی مستثنا دەکەین. باشە، بزانم ئەوانە چن. طبعا ئەنواع ئیستثنا ئاگدار بە تێکەڵی نەکە لەگەڵ ئەرکانەکاندا. باشە، زۆریشما ئیز بە مستثنا منه دەبی بزانین، لە بەرەوەی ئەنواعەکانی بە جێری مستثنا منه بوون و نەبوونی دەگۆڕێ. یعنی ئێستاکە بۆ نمونە تاممان هەیە. تام چییە؟ هەر کاتێک مستثنا منه موجود ئەومان هەبوو لایەن مامۆستا دەکرێ ئەوە نەبی، بەڵێ ئەوە نەبی شتەچکە دەردەچی کە پێی دەڵێن چی؟ پێی دەڵێن مفرغ یان پێی دەڵێن ناقص کە گوتمان. باشە، ئەدی تامەکە. باشە، ئەوە گوتمان ئەگەر مستثنا منه هەبی تامە، ئەگەر ئەی ئەولا نەبوو ئەوە مفرغە، ناقصە. بەس ئەدی ئەگەر ئەو دوانە کەمە بەشەکم لێی نایتە دەرێ، گوتمان ئەگەر بێت و لە یەک جنس بن متصلە، لە یەک جنس نەبن چ بوو؟ منقطعە. باشە، باسیشمان کرد کە گوتمان نمونەما بە مەلایکەت و شەیطانی نایەوە. ئایا ئیبلیس لە جنسی مەلایکەتەکان بوو؟ نەخێر، لۆیە بووە منقطع. ئەمما کە گوتم مثلا دخل الطلاب إلا خالدا، وەنیە لێرە خالد تاڵەبەکە لە ناو طلابەکان، لۆیە دەڵێن لێرە لە جنسیوانەوە متصلە. باشە، زۆر چاکە. دوای هاتین طبعا ئەوانەمان شەرح کرد کە گوتمان لە بەرەوە گوتم دەبیم سەرەتا مقدمە کردەمێ، ئەو جا دواتر بینە سەر چ؟ بینە سەر با بڵێین حکمی ئەوەی، با بڵێن بینە سەر مەتنەکەی، بۆی ئەوی پێشتر هەمووی زیادکراوی خۆمان بوو. ئێستا دێین حروف استثناء، بابینە سەر مەتنەکەی حروفی دەروە. حروف الاستثناء ثمانية، حرفەکانی استثناء یان ئەداتەکان، وا چاکتر برین ئەداتەکانی استثناء هەشتن. طبعا ئێستا هەشتی بەکار نایە، بەلکۆەوەی کە زۆر بەکار دێ ڕئیسیەکەمان کە پێی دەڵێن ئیلا. ئیلا ئەداتە. ئیلا چییە؟ گوتمان ئەداتە، ئەومان باس کردیە. ئەمما غەیر و سیوا ئەوە ئیسمن کە گوتمان. ئەمما و هەروەها خەلا و عەدا و حاشا گوتمان بە چ و چ بەکاردێ؟ بە حەرفیش بەکاردێ، وەروەها بە چش بەکاردێ؟ حەرف جەڕیش وەکو فعلیش بەکاردێ. وایە، زۆر چاکە. ئێستا بابين بزانين، طبعا ئەوانمان خیندیە. إلا فالمستثنى بإلا ينصب إذا كان الكلام تاما موجبا. ئەها کە گوتمان ئەگەر کەلامە مەکەمان تام بی، یعنی مستثنى منه بی، چ دەبی؟ بەواجبی موجب. موجب یعنی بەواجبی مستثنا چی لێرەی قوربەسەرە؟ منصوب دەبی ئەگەر کەلامەکەمان تام بوو، وەروەها چش بوو؟ مثبت بی. باشە، دەڵێ چی؟ نحو قام القوم إلا زيدا. وەکو گوتمان قام القوم إلا زيدا، قام القوم قومەکە هەموو هەستان، ئیلا چێ هەر نەستایە بە پاشەچێ؟ زەید نەبی. دەکەواتە ئا کەلامەکە تامە؟ بەڵێ. کام مستثنا منه هەیە؟ بەڵێ، قوم زۆرەکە. ئەها کە گوتمان زۆرەکەیە هەیە. ئێ کە زەید کەمەکەی لێی دەرهێنرایە هەیە؟ بەڵێ هەیە، و مستثنا منه موجودە. کەلامەکەشمان مادە مستثنا منه تێدا تامە. باشە، سواء كان منفی بیان مثبت بی. باشە، ئەوە بالضبط. ئاها مادە مستثنا منه باس کرایە ئەوە تامە. باشە، مادەم ئەو هەیە تامە، مادەم تامیشە و مثبتیشە منفیە. باسمان کرد مثبت و منفی، زانتان چێ؟ مثبت ئەوەیە کە ئەدات و مثبت بیت ئەدوات نەفی تێدا نەبی، ما و لا و لەیسەوانەی تێدا نەبی. ما و لا و لەیسەوانەی تێدا نەخێر مامۆستا مثبتە، يعني قد فعلەکە کرا، نەک بری ما قام، نە هەر نەکرا، نە ما قام يعني کەر هەز نەستا، نە قامە هەستا مثبتە. دەکەواتە تامە چی؟ مثبتە و حکمەکەی چییە؟ حکمەکەی واجب، واجب نصب، واجب النصب، لە بەری جائزیشمان هەیە. لۆی وخرج الناس إلا عمرا، لۆی بە واجبی نابی، ناتوان برێم قام القوم إلا زيد، یەکسەر دەرم غەڵەت، خرج الناس إلا عمرو بۆ دەرم غەڵەت نابی. بە واجبی دەبی نەسبی کەی باشە ئینشاءاللە ئەوە بابین بزانین حکمی استثناء بإلا چۆن ئەو دەکرێت و گوتمان طبعا باسمان کردی مقدمە و مقدمە لێمان باس کردی واجب النصبمان هەیە باشە چی کەمان هەیە دومیان جائز النصبمان هەیە سێمیان حسب الموقعمان هەیە باشە یعنی لەو حاڵەتەدا واجب نەسب دەبی ئەگەر چ بی تا مثبت بی. ئەوە لۆ خۆت ئەوها وەکۆ خەریتەی لە پێش چاوت بێ ئەو خەریتەی زیادەیە لە ناو مەتنەکەی دانیەوە لۆ خۆتا دەزان بێ بە شین نووسرا باشە تا مثبت بی يعني فعلك عفوا جملك مستثنى منه مذكور بي موجود بي نا ما دام درين تام دبي مستثنى منه تبي زورك دبي موجود بي ئەوجا قەومە، طلابە، ئەساتیذەیە، مەلائیکەیە، مثلا ئیلا زۆرەکە وەروها مثبت بێ ئەدەواتی نەفی لێ دانەبێ ئەوەی تێدا بوو دەبی واجب مستثنایەکەی قوڕبەسەری ئەو لای ئیلا دەبی مەنسوبی جەولا و لای تێدا نیە بەس ئەگەر کەنجینێ جائز نەسب دەبی ئەوەش هەر دەبی تام بی بەس ئەگەر مەنفی بوو یعنی دەکرێ مەنسوبی کەی دەکرێ مەنسوبی نەکەی جائزە بەکەیف خۆ دوو وەجی ئێستا دێن باشە ئەدی حەسەب موقعی حەسەب موقع ئەگەر بێت مفەڕەغ بوو یەعنی چ بوو؟ هەم ناقصە ناقصە لۆ ناقصە بەشەکی ها بەشەش تێدا نییە ئەم گوتم ئەرکانەکان چمان هەیە مستثنا منه ونیە ئەداتی استثناء مستثنا ئێدی مستثنا منه نییە کاکە ناقص نییە دیەوە مناقصە ناقصە و منفیش بێ داد نەوە دەبێت ناقص دائما منفیە سێ مامۆستا ملاحظە ناقصەکان دائما منفین هم ناقص يعني مفرغ فراغە تەواو هیچ مستثنا منه نییە باشە ئەما تا مەنفیەکە باش مامۆستا کە جائزە لە بۆم هەیە نەسب بکەم یعنی لە بۆم هەیە شتێکی کەش بکەم چیە شتەکە ها پرسیارە ئەگەر لە بۆم جائزە نەسب بکەم دەکەواتە حاڵەتە کەشم لە بۆ جائز دەبی یان نا با ئەدی ئەو چیە دەکرێت جائزە نەسبی کەی وەچی مستثنای مستثنا منصوب نییە بمە لە بابی منصوباتەوە دەیخینین و نییە وەروە دەکرێت ڕەفعیشی کەی لەبەر بە ئیتباع ئیتباع چێ مامۆستا ئیتباع لە یعنی دەبتە با بڵین بەدەلی ئەوە دەیخوێنین لە لە تەوابعیدا باشە دەبتە تابعی ئەو دەبتە تابع و دەبتە بەدەلی باشە بەدەلی دەکەین بە ڕەفعی باشە ئه زۆر چاکە با بێن بزانین ئەوە با بڵین ئەحکامەکانە دەبی زۆر زۆر وەکو ڕسمەکی بێ لەنێ پێش چاوت خەزم بی ان شاء اللە دەڵێ وان کان الکلام منفیا ها ئەو ئەو قسەی کە کردمان خەز ئەوەی دەکا شەرحی دەکا وان کان الکلام منفیا تاما ئەها تامە بەس چیە منفیە ئەوە دەڵێ سێ تاما جاز فيه جاز ئەی يجوز ئەو گوتی جارەکەی دی گوتمان جازە لە چی واتێ گوتی لە يجوز کورکاکە يجوز لە جازە واتێ بەس ئەمە يجوزەکەی دەزانی جازەکەی نازانی جاز فيه البدل والنصب ئەها دەکرێت بەدەل بی بەدەل بی بەدەلی پێشە خۆی بی بەدەل چی مامۆستا نارم لە تەوابعی دەزانێت و دەبی سەبرێکی بگری بە دیارەکەی چیە و دەکرێ نەسبیش بی مستثنا بی على الاستثناء يعني والنصب على الاستثناء يعني مستثنى منصوب به كخيمان باشا نحو ما قام القوم إلا زيدا وإلا زيد أوسيا يعني مامۆستا تەمشە ما قام القوم أولا جملەکە ئیلای تێدا چیە مامۆستا ئسلوب استثناء ڕاستە و لە بن بنەوە ئسلوب استثناء جوانە ئسلوب استثناء کانی ئەدات استثناء مامۆستا ئەوتە ئیلامان هەیە باش زۆر جوانە ئەداتی استثناکەمان ئیلا دووەمی شت بابین ئەرکانەکانی بزانین ڕکنەکەی مستثنا منه موجودە وەڵای مامۆستا قام القوم الا زین قومەکە هەستان الا زید نەبی دەکەواتە زۆرەکە هەن بەڵێ زۆرەکە هەیە مامۆستا تە قوم باشە کاکە ئەوشمان زانی وردە وردە وەرە لەگەرم جملەکە ئەستا زانیمان تامە مادام مستثنا منه هەیە تامە بەس نازانم بزانم واجب حکومەکەی واجب نصبە یان جائز نصبە کا بزانە بێ زەحمەت منفیان مثبتە منفية دەڵێم ما قام ما قام القوم نەم گوتی قام القوم ما قام مادام ما قام دەڵێم منفية ئەها مادام منفية و تامە دەو حاڵەتەیدا جائز جائز النصبە جائز دەتوانین برێم ئێستا مستثناکە بە دوو حاڵەت دەتوان بینم دەرەوە دەتوان برێم ئاها إلا زيدا لێرەدا ئیعرابەکەی دەبتە چی إلا زيدا دەبتە مستثنى دەی منصوب و وعلامة نصبه فتحة ئەو هەر دەتوانین ئیعراب بکەی ئێ وزيد لێرەدا گوتمان دەبتە چی؟ ئەها بەدەل بەدەلی چێ مامۆستا؟ ئەو بەدەلی ئەو قەومەیە بەدەلی ئەو قەومەیە بەدەل چییە؟ بەدەلیتی ئێستا ئەوە چ ئیعرابە چێ بێ زەحمەت ئەوە چیە عەلاماتەکەی چیە مامۆستا؟ ڕەفع ئەویش دەبی چ بی؟ ئەویش دەبی ڕەفع بی ئەی چ مامۆستا کوێ ئیعرابی کەم بەس کاکە سەلام علیک علیک السلام. بەس برێ بدل مرفوع علامة رفعه الضمة. ها ناري مستثنى منصوبة. ئەگە بری مستثنى بری منصوب. کو ئێستا دەکرد بری فاعل منصوب؟ دەی بری مفعول به مرفوع؟ دەبێ ئەجە کو دەبی لێرە برێ مفعول ئەوە مستثنى مرفوع. نابی. ئەوەی لاگە حاڵەتی ساز بێ. وەڵا زۆر چاکە. ئاها بەڵێ جوانە ئەدی خەبەر هەیە مەعریفە بی ئیلا هەندێک حاڵەت بەس لێرە نابی باشە لەبەرەوەی فعلمان هەیە باشە المهم على أي حال بابين وبزان ما قام القوم إلا زيدا ما قام وما قام القوم إلا زيد. تەماشاکە ئەوە لە بۆ تو حکمەتی ئەوەیە کە تو ئیعرابەکەی بزانی. بەڵام بە هەمان شێوە حیکمەتەکە وێ کە تو کاتی کە قسان دەکەی یا شتەکی دەنووسی کە ئەوە بوو دەتوانی هەردووچیان بنووسی. باشە ئەمە کە بۆ نمونە برانی عزم ئەوانەی کە بەتەمان شت بنووسن بە تایبەتی قواعدان بۆ تو زۆر زۆر میمە لۆ لەبەرەوەی کابرا ڕیسالەی ماستەر دەنووسی دکتۆرا دەنووسی لە علومی شەرعی باشە حتا لە زمانی عربی حتا لە قانون لە زۆر شتانێک کە بە عربی دەنووسێ باشە بەحسەک شتە دەیباتەکن چێ؟ دەیباتەکن مدەقیق لوغەوی کەسە کە لە لوغە شارەزابی لە مستەوای من بەرزتریش باشە دەیباتەکن ئەو مدەقیق لوغەویە دی ئەو ئەو غەڵەتانە دەگری دەبینی شتە چوای بەکاری هینایە بۆ نمونە کە لە لوغەدا بەکار نایە. مثلا وەنیە دەبی ئێرە نەنسوبی کەسی مەرفوعی کردی ئێرە مەرفوع دەبی منسوبی کردی ئەو هەیە ئەدی ئەوە ئیسفادەی ئەوەیە کە تو کو لەفزی پێ بکەم. باشە هەر ئەوە نیە بەس کوێ ئێعراب دەکرێ. باشە زۆر چاکە. وإن كان الكلام ناقصا وەگەر ناقص بوو یعنی مستثنى منه هەر نەبوو كان على حسب العوامل بەگوێرەی عواملی خۆیتی ونحو ما قام إلا زيد. طبعا ئێستا دێم عواملەکان بازەکەم حسب عواملەکان چییە؟ سهلن سێ حاڵەتان لە بۆ باز دەکەم بەسە ئەکثەر شەی ئەوانە ڕوودەدا. ما قام إلا زيد. مامۆستا کاکا وردبووینەوە ئەوە چی ئوسلوبەکە؟ ئوسلوب چییە؟ ئیلامان هەیە؟ ئوسلوبی استثناء جوانە. ئاها باشە ئوسلوبی استثناء جارێت و لە دوو شتێکی بگەڕێت و جارێ هەمووی بێ مستثنا منه موجودە. تمشاکەم ما قام إلا زيد هەر نەستا إلا زيد نەبی. زۆرەکە کا موجود نەخێر دەب مستثنا منه موجود نییە. دەکاتە یەکسەر ئەو لا لای نییە. یەکسەر مفرغەوە تا منفیشە. هەر دیارە منفیە. ئاه جوانە باشە مامۆستا ئەوە زانیمان منفیە مفرغە مفرغ دایمە منفیە نییە. باش لێرەدا مامۆستا مادەم مستثنایەکە حەسەب موقعی خۆی دەبی. ئەو نییە منصوب بی ئیلا. ئەدی چی لێکەم؟ حەسەب موقعی خۆی. کو مامۆستا حەسەب موقعی خۆی؟ تەمشاکە برام. ئەگەر بێت و حاڵەتی یەکەم با لێرە لە بۆ بنووسم. باشە؟ ئەگەر بێت و فعلەکم هەبوو باشە؟ دوایە ئەدات ئیستثناەکە ئەمن ئیلای دەنووسم بە شەرت نییە ئیلا بێ ها ئاگادار بەس با بە ئیلا بنووسم نییە؟ دوایە فعلەکە بوو دەبی چ هەبی؟ طبعا اسم مستثنا اسمە. دەبی چ بی؟ مستثناەکە دەبتە چ؟ نارین مستثنا بەس ئەوەی پاش ئەو. دەبتە فاعل بلۆیە مەرفوع دەبی. وایە نە؟ مستثناکە کە دەکەوتە پاش ئیلایەکەی مەرفوع دەبی. لۆ لۆ مامۆستا ئێ دەبتە فاعل برام. ئەدی ئەو فاعلە ئەو فعلە فاعلی ناوێ. لۆ ئێستا دەری ما قامە هەر نەستایە ئللا چێ نەبی. چێ دەبتە فاعل و فعلی بێزەحمەت؟ زەیدەکە. باشە؟ زەیدەکە. مامۆستا دی کوێ ئیعرابی کەم؟ دەبتە فاعل تۆ. ئەی مامۆستا نابتە مستثنا. ئەوە مستثنا وێ موقعەکەی جێکەی وێ کە استثناء. بەزێ مستثنا منه موجود نییە. کو ئەمە برێ مستثنا منه لەوەندە نییە. درمان نایە بەوەی برێن مستثنا. هەر درمان وەچ گۆتەنی چاومان هەر نایە گوناحەوە نییە؟ لۆ ئێمە دێرە دەرینەوە فاعلیتی. باشە ما ئەدات چییە؟ ئەدات ئەدات نەفی. ئەو عرابەکەی ڕوندەی بۆ ئەدات نەفی تەواو. قام فعل فعل ماضي مبني على الفتح إلا آها. ئەگەر بەس یەک ملاحەزەی بنووسە. ملاحەزە من نانووسم ها بەس میمەکەی دەنووسم یان بزانم ملاحەزە. ملاحەزە ئەگەر جۆری مستثناکەت مفرغ بوو بە ئیلا نارین ئەدات استثنا دەلین ئەدات حەصر. پێی دەرین چ؟ ئەدات حەصر. ئەگەر چ بۆ ئەدات کەنجی دەرین ئەدات حەصر؟ كنجي أداة حصر أي إذا كان المستثنى مفرغا ناقصا لو لا أوجنا فقير قرب سرج ناوي دەگۆڕێ. ئەویش دەبتە أداة حصر. زۆر چاکە زۆر چاکە کاکە مامۆستا ئەوە زانیمان مستثنى منه موجود نییە منفیە مفرغە کاکە مستثنا لێگەڕێ ئەوەش نەما بووە فاعلی ئەو فعلەی تۆ ئێ تۆ بەتەمای چی ڕوون بزانێ أهلا وسهلا والنعم باشە ئەوە جۆر یەکەم. وما ضربت إلا زيدا. ئەی مامۆستا وتە نەسب وتە کاکە ئا وتە مستثنا منه مستثنا منصوبە برا مامۆستا لۆ دەرێی مستثنا نییە. کادە ڕاوەستە السلام علیکم وعلیک السلام. وما ضربت ضربت چییە؟ فعل فاعلە. إلا زيدا دەرێ لە کەسم نەدایە إلا لە زەید نەبی. کێ پێی کەتیە؟ زەید. دەبتە چ؟ مفعول به. ئەی مامۆستا نابنە مستثنا منصوب. ئێ کاک کا کا بێ زەحمەت زۆرەکەم لە بۆ دەربینە. بمگوت بە ما ضربت أحدا لە کەسم نەدا إلا زيدا أهلا وسهلا دەمگوت والله ئەوەیە. وەنیە؟ ئەه مامۆستا یانی ئەوە دەبتە حاڵەتی دووەم بەڵێ ئەوە دەبتە حاڵەتی دووەم حاڵەتی دووەم چییە مامۆستا تەمشاکە گورگوری فعلەکمان هەیە لە دوای فعلەکەی فاعیلمان هەیە باشە ئەو دەبی جەماعەتی ئۆنلاینی تەک ئەوی نەکەن دیارە دیارە زۆر چاک باشە دوای ئیلامان هەیە باشە ئەوە ئیلاشمان هەیە باشە لە دوای ئیلایەکەی حتمما ئەتو فعل و فاعلت هەیە چت دەوێ من بهیت دەوێ من بهیش چشە منصوبە دەکاتەوە منصوب نییە لەبەر چاوی جوانی مستثنایی ئەو منصوبە مفعول بهیە ما ضربت إلا زيدا لۆیە ما چییە مای ما نخو ما نفيه ضرب فعل ماضي مبني على على السكون. تو ضمير متصل مبني في محل رفع فاعل. إلا أداة استثناء. عفرم أداة حصر. كرة وتشيو طلبين من سيركن. إيه. زيدا مفعول به منصوب. وەنیە؟ وعلامة نصب گوتی مامۆستا مەندیلەکە سووتا. ئێ ئێ وما مررت إلا بزيد. حاڵەتی سێمان کاچی من ئەو هەیە. فعلێکمان هەیە ئەوجا هەر شتێکمان هەبوو عادەتەن نەدەبی فاعلەکەشی لەگەردابی. ئێ ئیلامان هەیە بەس ئەوە لێرە مهمە حەرف جەڕمان هەیە. کورە ئەوجا لێرە جێ نابتۆ برێم جار و مەجرور. جار و مجرور. مادام حەڕف جەڕ هەیە پاشە خۆی چی لێ دێ؟ 100% دەبتە مجرور. باشە ئەوتە ما ما وما مررت إلا بز والله بە کەس لە بەلای کەسدا تێنەپەڕین بەس شەی دیتێک قڕ بەسەرە بەس زەیدی دیتە بەلای زەیدی تێپەڕ بووە. وما مررت إلا بزيد. باءك باء حرف ئێستا وما مررت دووبارە نەفیە و فعل و فاعلە و إلا أداة حصرە و باءك حرف جرە زيد اسم مجرورة. والسلام. تەواو لەبەر مفرغە مفرغە فارغە بە تارە ئەرە ئەوەندەی لێ چاوەڕێکە برە بە تەمای چی؟ ئەوە ئیلا ئەوە ئیلا بوو ئیلامان تەواو کرد بەس ئەگە حەزو لێ پرسیارە ئەوە چی بینەوە نمونەش بینەوە ئیعراب بکەن ئەو لە خزمەتی. وەڵا لە قورئانێ بی کەیف و خۆت. ئەگەریش دەرێن غەیر و سیواش ئەوە بکەین بەس ئەگە ئیلا بینەوە خۆشترە یاڵڵا ئیلایش بینەوە کاکە لە هەر کۆچی بی مشکلە نییە. وما يخدعون إلا أنفسهم. وما يخدعون إلا ئەوە چ ئاەتەکە؟ ئاەتی بەقەڕەیە؟ باشە وما يخدعون إلا أنفسهم وما يشعرون. ئێستا بابرین تەمشاکە وما يخدعون إلا أنفسهم. جملەکە چییە؟ ما تێدا نەفیە منفیە دەکەواتەوە هەر لەو لایەوە لە واجب نەسبی کەت هەر لێ کەتێ کەتیە و ئەگەرێک ما بزانین مستثنا منه موجودە دە ئێه بەشکم جائز نەسبەکە بی يخدعون إلا والله كما مصا يخدعون فعلا. ئەدی کا زۆرەکە مثلا وما يخدعون ئەو واو نونە هەو نییە وما يخ خنا زۆرەکە زۆرەکە دەبی بە ئیسم بێ نابی بری بە ضمیر مثلا وما يخدعون الناس تێیدایتی نا وما يخدعون مثلا وما يخدعون الله والعياذ بالله. نعم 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 مستثنى منه زۆرەکە نعم وما يخدعون الناس إلا أنفسهم. ئەگەو بە ئاه نابی. نابی ئیلا دەبی زۆری نەکە. نا و فعل و فاعل يخدعون یعنی ئەوان. باشە دەکاتەوە وڵا کاکە مامۆستا مستثنا منه نییە. دەکاتە چییە؟ مفرغە کاکە و فعل و فاعلە. فعل و فاعلە. وەڵا مستثنا منه نییە. مادەم نییە مفرغە. ئێ مادەم مستثنا نییە مستثنا منه نییە مفرغە ئەداتەکەش ناوی گۆڕا. ئەوە لە جنسی ناوی دەگۆڕین لە ئەدات استثنای دەکەینە چ؟ ئەدات حەسر. ئەوە ناوی گۆڕا. ئەوەش حرفێ نەفیە فعل و فاعلە ئەوەش إلا أداة حصرة أنفسهم ما دام فعل وفاعل هي حرف جر هي ليرة ما دام دبتت مفعول به أنفسه ئەدی هم چیە؟ هم گوتمان نابی بلێ یوسە مام سەدیونی سکون دە جارمان گوتێ کاکە ضمیر ضمیر خۆخارەکەی ضمیر حساب نیە ئەنفوسە تا بزان بالضبط قاعدەمان تەواوە یان نا ئێستا و قاعدەی دایکمان تەواوە لەگەڵ قورئان دەگونجێ ئافەرین تەواوە ئەوە گوتی وڵا قورئان پڕی نەحوە بالضبط ئەوەش نمونە باشە باش برێ برێ لە پشت کامیران پرتە پرتان مەکەن ئێ باشە کاکە با بینە سەر شتەکی دیکە حکم الاستثناء بغير سوا کاکە جارە غیر سوای بەکاربین ئەدی سەوا و نازانم سیو ئەوەکانی دی ئەڵای برام ئەوە ئێستا سیوا و ئەوانە هەر بە لوغاتی ئەوەیە قەدیمە هەر غیر و سیوا بەکاردێ پێویست ناکە سەوا و نازانم سوا و ئەوانم لە بۆ مۆدیلی نەمایەوە چی گوتنی مۆدیلی نەمایەوە وەسەلام هەر غیر و سیوایەکە الأداة تأخذ حكم ما بعد إلا چ غیر و سیواتان دیتیا بەرێ گوتمان چنە ئەداتن یان ئیسمن ئیسمن کاکە سلام علیک کا مستثناتان لەبەر لەبەرتان لە بیرتانە کوردە لە بیرتان بە هیچ لە بیرتانە مستثنا لەگە ئیلا حکومەکەی چ بوو؟ ها مامۆستا لە بیرمە حکومەکەی مستثنای سێ حکومانە بوو ئەگەر تام بایە و مثبت بایە ئەو مەنسوب دەردەچوو باشە و ئەگەر تام بایە و منفی بایە ئەو جائز النصب جائز النصب یان دەکرێت نصب با دەکرێت بەدەل با مرفوع با وێ ئەدی ئەگەر مفرغ با حسب موقعی شە حاڵەتەکە یان ڕەفع بوو یان نصب یان جر بەجێروێ ئێ کاچی من ئەها ئەو ئەو ئیسمەی پاش ئیلای هەبوو ئەو سێ حاڵەت هەیە بۆ نییە ئابەرێ بینە سەر لەسەر غیر سوا ڕاستن تطبیق کە کو یعنی کاچی من غیر سوا ڕێک حکمی پاش ئیلایان هەیە هە بەخۆیان وەردەگرن بەخۆیان ئەوەی پاش ئیلان بەس ئیلایان لەگەر نییە یعنی مامۆستا ڕاوە ڕاوە ئەتوو ئیلا و ئەدی غیر و سیوا لە جێ ئیلای بەکارنانی با لە جێ ئیلاش لە پاش لە جێ پاش ئیلاش بەکاردێنین ئەو هەیە هەر بە خۆیان دەبنە مستثنا هەر بە خۆشیان دەبنە ئەدات استثناش حرف استثناش ئەو هەیە کابرا پێی دەکرێت ئێ ئێ زۆر چاکە ئێستا برێمەوە چ دەرێن دەرێ کەلکی پێش کامیرەی نییە باشە کاکە زۆر چاکە با بێن بزانین با بین ئەوە یەک دوو يكونون مضافا إلى ما بعدهم نییە لە مەکتەبێش گەلێک ئەوە زۆرە ئەوجا تەڵەبەش تێناگەن یا ڕەبی خوا ڕحمیان پێ بکە هەموو نییە ها وڵی نەحەقیان نییە هەموو لە عەڕەبی ماشەڵڵا لەو لای لە بۆمان دەبنە نیشتاین لە عەڕەبیش لە بۆم دەبنە نازام زفتەیشن بە قورعان دەرم کاکە ئەوە ئەکەلمەیەگە مضاف بوو ئەو های لێ دێ مضاف بوو دەبی لە بۆی نییە شەرح کەو لەسەر تاکە مضاف بوو دەزان یعنی چێ ئەمام چی مامۆستا یعنی مضافی لەی لە پاش دێ گوری گوری یعنی مضافی لەی لە پاش دێ تەواو کە دەڵێین یەکون مضافا یعنی مضافی لەی لە پاش دێ یعنی چ مامۆستا یعنی کاکە ئەو غیر و سوای دەبینی ئاه بەخۆی دەبتە مستثنا دەبتە حرف استثنا دوای مضافیش دەبی لۆ دەبی مضافی لەی لە پاشێ یعنی چ مامۆستا یعنی غیر و سوا ئەوها بکە زائد اسمەکی مەجرور 100%. والسلام مسك الختام يا جلالة ملك الهمام تێگەیشتی؟ غەیری سوا دایمەن چ لە دوورێ؟ ئیسمە چی؟ مەجرور. ئا بینە و دایم تەواو مضافن. باشە؟ زۆر چاکە. ئه واجب النصب واجب النصب کاکە. جێ لە طلبەی مشاغب ئەی خوایە واجب النصب کەنجینە واجب النصب دەبی کورە عیبە نەزان. ئەگەر تام بی و مثبت بی و ئەری کەی جایز بنصب دەبی تا ئەو وەگەوەی پێشتر ئێ حسب الموقعەکەشەوە دەزان کاکە حکم الاستثناء با بین نمونەی لە بۆ بین نوح نمونە بەها دەبتە سێ لق یا دەبتە دوو لق؟ دەبتە دوو لق دەبتە یەک لق. السلام عليكم. حكم الاستثناء بغير سواه. السلام عليكم. نمونە بین نۆ بالمثال يتضح المقال. وەرە بەواجب النصب تام بی مثبت بی نمونەکم لە بۆ بینەوە بەواجب ئیلاکانت بۆ بیرە ئیلای بکە غەیر سوا. ما قام القوم. کورە دەلەواز لەوەی بینن ئەو نمونانەی لێرە هاتە دە بەخۆ نمونەچی بینەوە. صراط الذين أنعمت عليهم غير المغضوب غير المغضوب. شتەکی ئاسان بینەوە کات نمونەکی ئاسان نەبوو بینەوە. فمن اضطر کاکە کورە نمونەی ئاسان کاکە واز لە ئاەتی بینایی هەوە. اضطر لەو کەلیمەکە ناستە زمان. ئەتوان نموشەکە نایەتە سەر زاری قڕ بەسەر تەڵە. ئا کاکە نمونەکی ئاسان ساهی. دەی دەی دەمار خەیک دەماواتان کردێ. جاء القوم غير زيد. ئەوە هەر بە زەیری گرتێ کاکە باشە. غير موسى. موسى كتبت الكتاب غير مقدمته. باشە کاکە. مثلا دەڵێم چ؟ رأيت الطلاب. کێم دیت؟ طلابەکان بێ ئەم طلبەکانم دیت. بلۆ غەیری بەکاردێنم لەبەروی سیوا کۆتایەکەی چییە؟ ألف مقصورة حركات بديار ناقاوي مقدرة جاوري لسا غير التطبيق ده كله آسان نبي رأيت الطلاب غير حركة نارم محمد أيش حركة نارم كاكا السلام عليكم السلام زور كل وين وزارة آه تمشى باشا خوا خير تام نوسي آه ها رأيت الطلاب غير محمد استاكا أولا حكمەکەمان چییە؟ بابەتەکەمان استثناء. دوو مستثنى منه موجودة. والله طلبەی مشاغب مستثنى منه هەیە؟ طلابەکە هەیە بەڵێ مستثنى منه هەیە. مادە مستثنى منه هەیە تامە یان نا؟ تامە. کاچم آه. لەبن نەسبەکەی نووسێ دیارە نەسبە. والله طلع طلبي مشاغب ايه او طلاب باشە ئێ مادام تامە تامەکە مثبتە یانەوەی قوربانەوەی بکوژن وەڵا حرارەتم هەستە. ئێ مثبتە منفی نییە. باشە تامە مثبتە مادام حکومەکەی چییە؟ واجب نصبە. باشە مادەم واجب نصبە دەبی غەیرەکە چه حەڕەکەکی وەرگری؟ دەبی حکمی پاش ئیلای هەیە. پاش ئیلا مستثناکە دەبووە چێ پاش ئیلا بینە پێسای خۆت مستثناکە پاش ئیلای دەبووە واجب نصب. ئەی دە حەڕەکەی پاش ئیلاکەی بدێ غەیرەی دەبێ غەیرە. ئەی مامۆستانی غەیرە کۆی ئیعراب دەکەین؟ رأيت الطلاب فعل فاعل مفعول به ونیە غەیرە دەبتە چێ؟ مستثنى. هو حرف استثناء بەڵێ بەڵام دەین چێ؟ بۆ مستثنى حکمی وەردەگری. ئێ باشە غير محمد مستثنى منصوب علامة نصبه الفتحة. باشە ئەدی محمد دون لو نعم رأيت الطلاب غير محمد غير محمدا دبت مفعول به وشوي ونيا؟ لا لم تضاف إليك. لو تبينيك تبينيك الكل. آه وي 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 اسمك مجرور لدودي كاكا غير إله كسر غير محمد طب هیچ ئەولا ئەولای تێدا نییە غير زيد لە دوای غیر و سواد دید یەکسەر اسمێکی مەجروری بینە تەواو. باشە تا بیکە جائز نەسب هەر عینەن جملەت بە ئاسانی دەتوانانی وەی لێکەی. ما رأيت ما رأيت غير محمد. ما رأيت چه؟ غير. أها الطلاب عفوا. عفوا. ما رأيت الطلاب غير محمد. والله هو كشف بيزناك محمد. لا، هو بكى. ها؟ بۆی مەکەم باشە کاک مستثنى منه هەوە هەیە هەیە منفیە مثبتە ما پێوە منفیە دەکەواتە جائز نصبە کامەیە بە کەیف خۆ چی لێ دەکەی؟ غەیرە بی دەبی؟ وەڵا غەیرەش بێ هەر دەبی. لێرە دوو هەردووکیان هەر غەیرێ بە هەردوو حاڵەت. مامۆستا لۆ نەتگۆ دەری بەدەل مەرفوع برا عەزیزەکەم. ئەمن وەم گو گوتم بەدەلە بەدەل مەرفوع وەیە؟ ئاها بەڵام بەدەلی چێ بوو؟ بەدەلی ئەو مستثنا من هوەکە نەبوو؟ بەدەلی ئەو نەبوو؟ بۆ بیان نەکەم وەنیە بەدەلی دەبتە بەدەلی مستثنا من هوەکە بدل مستثنا من هوەکە چییە؟ منصوبە بدل لە تەوابعیە تەوابع دین لە حەڵقەکانی 32 ئەوانە دەیخینی وابزانم إن شاء الله خوا عمردا باشە هەمان حەڕەکەی وی وەردەگری یعنی کا مامۆساکە کە دەیکەی بەدەل چ چ چ چ چ کاکە سەلام علیک علیک السلام ئەوە کاتە کە دەبتە بەدەل لە جائز نەسبی کە دەبتە بەدەل مستثنا من هو کە حەڕەکەی چ بوو وەردەگری مەرفوع بوو دەبتە بەدەل مەرفوع ئەوە منصوب بوو ئەو دەبتە بەدەل منصوب ئەوە مەجرور بوو دەبتە بەدەل مەجرور دەکەواتە ئێستا بەدەلەکەمان چییە؟ مەنسوب نییە؟ ئەو دەبتە چ؟ غەیرە دەبتە بەدەل مەنسوب ئەدی حکمی ئیعرابیەکەی دیکەی چییە؟ بالضبط دەکرێ ئێستا منە غەیرە هەر دەرێم غەیرە بەس بە دوو جۆری ئیعراب بکەم دەتوان برێم غەیرە چییە؟ بەدەلی طلاب منصوب علامة نصب الفتحة ئێ چی کەش دەتوان برێم چێ؟ غير مستثنى منصوب علامة نصبه الفتحة. محمد دەبتە چ؟ دەبتە مضاف إليه. ئەوە مشکلەمان نییە محمد تەواو. نا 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 حرف تەمشاکە. با هەمان شت بینمەوە با بە مەجروری بینەوە بە مەرفوعیش. ئێ تا تا نەرما بە هەموو بە هەموو نمونەکان بینمەوە باشە کاکە نازم وەڵای ئەوەندەم شت لێ بەردەبتەوە من ئێ زۆر چاکە کاکە تەمشە با بە هەمووی بینینەوە ما قاتل القوم غير محمد. ما قاتل القوم غير محمد. بە دوو مادەم مستثنا منه هەیە یان نا زۆرەکە قەومەکەیە مستثنا منه هەیە منفیە مثبتە منفیە زۆر چاکە یعنی جائز نصبە دەکەواتە جائز نصبە دەتوانین چی لێکەی بیکێ بەدەل بیکێ مستثنا بیکێ مستثنا ئاسانە برێ چ غير چیە ما قاتل قاتل ما أداة نفي قاتل فعل القوم فاعل غير دەبتە چ مستثنى منصوب ئێ ئەوە لەوەی گەڕێ باشە ما قاتل القوم ئەدی برێم چ؟ دەکرێت بێ غێر و قومەکە ضمەی وەگرتێ بەڵێ بالضبط ئەگە بێت و سپێ دەڵێن لێرەدا ئەوکە ما قاتل القوم با نمونەکەی بگۆڕم تخوا یەک دقیقە ئەو نمونەکەم بەدر نیە نمونەکەم بەدر ها چۆن؟ ئا یەک دقە مەسەن دەڵێن چ ما قامە ما قام القوم. ما قام القوم. عينا يشتو نفي فعلك أمان طوا ما قام القوم. غير لقى غيره. لو. غيرك لبوي مستثنى. أو لبروي جائز نصبه. إيه. غيروش دەتوان بکەم لۆ لێرە قام فعل ماضية القوم فاعلة. غيرو دەبتە بدل قوم. بدل مرفوع على رفعه ضمة. أدي بتجرج دبي؟ ديالكو دبي ببي. ك؟ ناكري بري ما سلمت على القوم إلا غير محمد. نبي؟ على القوم غير محمد. لو. كم قلت نبي؟ لۆ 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 ما سلمت. ها؟ ئەگە برێ ما سلمت على القوم. ونیا نابێنە بە لێرە دەبتم بەدەلی قومی مجرور. ما سلمت على القوم غير محمد. چی لێ لێکە دەکەی؟ یان وەچی حرەکەی مستثنا منهوەکەی لێ دەکەی دەری بەدەلی ئەوە جا دەری چێ؟ بەدەل مەرفوع بەدەل منصوب بەدەل مجرور. یان ئەوەتە دەری منصوب و مستثنا و کەرێ دەزانین چێ برێ بەدەل مستثنا ئەوە برێ مستثنا منصوب و تەواو. بیکە مستثنا بیکە ئەو لە مسلمت. جائز نصبەکە ئەوی لێکە وحساب ما أنه واجب نصب. لۆ لە مەکتەبێش لە مەکتەبێش زیاتر چی دەخینن؟ ئەو دوانە. سەر لە تەڵەبەی لە جائز نصبی تێک نادەن. ئەوە شتێکی چاکە. لە مەکتەبێ زیاتر چییە؟ ئەوەیە. لۆیە دەڵێ چێ؟ لە تەڵەبەی لە مەکتەبێ تەمشاکە کاچی من. لە تەڵەبە لە مەکتەبێ لۆی سەری لێ تێک نەچی بۆ شتە نازانی ئارێ من نازانم مستثنا منه هەیە نییە وە نییە؟ لە وایە کورد کرد تۆ کاکە واجب نصب و حسب موقعتمان هەیە. ئەگەر مثبت بوو ئەدەوات نەفی تێدا نەبوو واجب نصبە و جۆرەکەی تامە. ئەگەر نەش بوو ئا باشە ئەگیش ئەگەریش بابەتەکە نەفی بوو مستثنا منه نییە و مفرغە. ئەوها لە مەکتەبێ چیان لێ کردۆ؟ کورتی کورتیان کردۆ. حسب موقعەکەش بابینەوە برام. ما هەر ئەوەی دەتوانی مستثنایەکەی لابەی هەر مثلا ما رأيت. باشە ما رأيت. لەگەر ما قامە. مستثناءەکەی لا بەدەبی. ما رأيت چ؟ ما رأيت فعل فاعل ما نفيا رأيت فعل فاعل غير دەبتە چ؟ پێویستمان بە مفعول به ما رأيت بۆ غير محمد. لێرە دەبتە چ غيره؟ غيره لێرەدا دەبتە ميم به. ئەدی ما قام غير محمد؟ ما قام غير فاعل. فاعلە فعلمان هەیە پێویستمان بە فاعلە. ئەوش حسب موقع خۆی. ئەوەکەی دیش نمونەکەی دیش تخوا ئەوەکەی دی هەر نمونەکەی دی دەمەکای کە بە دەم نەمگوت ئەوها ما سلمت على القوم على القوم غير محمد. باشە ئەو لێرە چییە؟ جائز نصبە لۆ لەبەرەوەی قەومەکە هەیە یان نا؟ هەیە. بەڵام ئەمن ما سلمت قەومەکەی ڕەش دەکەمەوە مستثنا منه کە ڕەش دەکەمەوە. چی لێ دێ؟ ما سلمت على غير محمد. سلام لە کەس نەکردی جگە لە محمد نبي. ما سلمت على هات حرف جر لە پاش یەکسەر دەبتە اسم مجرور حسب موقع خۆیتی. کە دەڵێ حسب موقع حسب موقع خۆی ئەلێرە پێویست بوو ببتە مفعول به ئەلێرە پێویست بوو ببتە فاعل ئەلێرە پێویست بوو ببتە اسم مجرور. تەواو ئەوە هەر عینە شت بوو کە لە مستثنای ئەوەی خیمان. کام خشتە؟ کا قلێکی دی زیاد دەکا ڕەحمەتت لێبی. ها. کە ئەها ئەلێرە بوو ئەلێرە بوو ئەلێرە بوو. ئەوە حکومەکەیتی. ئەوە جارێ ئەو دوو مواسەفاتەیە ئەوە واز لەوەی بینە. دوو مواسەفاتی هەیە. ئەوە مواسەفاتەکەیتی حکمی پاش ئیلای وەردەگری و حکمی پاش ئیلای وەردەگری و مضاف إليه لە پاش دێ. باشە دەبتە مضاف مضاف إليه لە پاش دێ. حکمەکەی چییە؟ عینە واجب النصب جائز النصب حسب موقعه. ئەوە دەبا ئەو دوو خەتەم لێ کردباتەوە نییە؟ تا شن چ نییە چ نییە؟ حكم استثناء بخلا وحاشا وعدا. چەند دقەمان ڕۆیشتە؟ 40؟ 40. تەواو واز لێ بینیان بڕۆین؟ حاشا عدایەکە شەرحکەین باشە. ئەگەر نا لێی گەڕێ لە دەرسی دادێ شەرح دەکەین ئینشاءاللە باشە؟ باشە. بابین بزانین خلا و حاشا و عدا. کە حکمی استثناء بەواندا چییە؟ تەمشاکەم بابا. عفوا ببوون برا. هو لە مەکتەبێ دێن بابا. لەگەوان ئەوە بوو. یان دەبتە ئەفعال یان دەبتە حروف. کومان سا یان دەبتە ئەفعال یان دەبتە یعنی خلا و حاشا و عدا. ئەگە بەبیرتان بێ لە حروفی جەڕەکان گوتمان چ؟ هاکە حروف الجر وهي من إلى عدا خلا حاشا عدا. هو چیەوە؟ عدا و خلا و حاشا و عدا ئەوانە عدا و خلا و حاشا و ئەوانە لە حروف جەڕیشن؟ وێ دەکەواتە یان دەبتە حروف مەبەستمان پێ حروف چییە؟ جەڕە یان دەبتە ئەفعال فعل دەبتە فعل. ئێ کو کا بزانم کەنجی دەبتە ئەگەر بێت و عادەتەن ئیسمەکی مەنسوبی لە پاش بوو ئیسمەکی مەنسوب زۆر جار مای لەگەر دێ دەکرێ ها ماشی لەگەر نەبی لە مەکتەبێ دەی لە مای لەگەر بی مای لەگەر بوو دەبتە فعل مای لەگەر نەبوو دەبتە ئەوە تێگەیشتی؟ نا ئەوە هاژنە دەکرێ ماشی لەگەر نەبی بەڵام ئەمە بە چ دەیناسینەوە بە ئیسمەکەی پاشە خۆی وایە ماش دەبتە دەلیلەک مایەکی لەگەر بوو عەلامەت مایە دەکرێش لەگەر نەبی ها ئەبزەبت ما لە بەس لە مەکتەب دەرێ دەی لەگەریتی ما عەدا و خەلا و حاشا ئەو بەس عەدام نووسیە عەداکە لێرە دەبتە چ؟ فعل ما زائد عەدا کە بە فعلی دێ زائد ئیسمەشی چ دێ؟ منصوب لۆ مامۆستا ئیسمەشی منصوب ئەخە لەبەرەوەی ئەلێرە ئەوە ئەوە طبعا نەفیە ئێ مامۆستا ئەو عەدایە فعلە فاعلەکەش لە چێتی خۆیتی؟ ناو خۆیتی فاعل ناو خۆیتی ئە باشە مەساتە لە کوردیش نیتمان کاکە لە کوردیشمان دەم مەسەم براکەم هات هات بەتەنێ هیچ زێناوی تێدا هات وەنیە مەسەرەن براکەم هات و دواتر نانەکەی خوارد ئێ باشە خواردنە هات ئەگەر براکەم بووە فاعل لە بۆ هات ئەدی خواردەکە چێ لە بۆی دەبتە فاعل بێ زەحمەت ها جێناوەکە برایەکەمە بەس بوویتە جێناوەکی نادیار ئەو بالضبط ئەوش ئەو هەیە لە عەڕەبیش وایە باشە ئەو ئیسمە دەب مەنسوبە دەبتە چ مستتر لە کوردی نەدیتە با هەیە جێناوی نادیارە بابا هەیە ئەمن بەبیرمە ئێستاش کە خوێندیتمە وەخت خۆی ئە ئیسم مەنسوبەکە دەبتە چ مەفعول به بەڵام ئەدی گە بە حەرف بێ ینی لەو فەرزنا بە حەرب ها بە حەرب بە حەرف بە حەرف بێ بە حەرف جەر بێ دەبی چی لە باش بێ؟ ئەخە تەبعەن ئەتو مێشکت زەرەکم جێنای کوردی بی کورد تێدەگەی ئێ کاکی من کەنجینێ عەدا و خەلا و حاشا دەبنە فعل. بە خۆی فعلە. فاعلەکەی مستترە و اسمێکی منصوب دێ اسم منصوبەکە دەبتە مفعول به. ئەمما کەنجینێ حروفە تخوا حرف جەر بی چی لە دوو دێ؟ اسم مجرور یعنی ئەوە نازانم هیچی ناوێ عەدا خەلا و حاشاش کە گوتمە بەس مەسەکیانە کەی بە حروف دێ حرف جەر زائد اسمێکی مجرور لە دوو بی تا هەرۆندێ ماشی لەگەر نایە ناتوانانی مای لەگەر بی برێ ما خەلا محەممەدین وەڵا ما خەلا سفرین باشە ناکرێت هۆ سۆ نمونە تەرتیبات معلبات لەو دیویە ئه ئەدی ئەخرها ئەوە جارێ من گوتم تەرتیباتی بە خۆم لە بۆ دەکەم ئەجا دێمە سەر مەتنەکەی باشە بالضبط ئێستا هەتا ئەوەکەش هەم مستثنا بغیر و سیوا و سوا و سوا مجرور لا غیر گوتمان سوا و سوا چییە؟ هەر لغاتە و قەدیمە ئێستا بەکار نایە مجرور لا غیر یعنی مستثنا بەوانە مجرورە یعنی چی مستثنا بەوانە مجرورە یعنی دوای غیر و سوا چنە مجرور ئەو پێویست ناکە لا غیر یعنی ها ئەو گوتی هەموو حاڵەتێک بەرێ لا غیر بەرێ والمستثنى بخلا وعدا وحاشا يجوز نصبه وجره دەکرێ نصب بی پاش عدا و خلا و حاشای دەکرێ جەڕ بی کو تەمشاکە ئەوە نمونەکەی برام قام القوم خلا زيدا وزيد قام القوم خلا زيدا وزيد كما مصا قام القوم خلا زيد خلا زيدا عفوا با قام القوم خلا زيدا أو ما خلا زيدا باشە باش قام القوم قامە چیە هەستە فعل ماضی چێ فاعلەکەی چێستا قومەکە زۆرەکە وەنیە مستثنا من هوەکە خلا خلا بوویتە ئەجا لێرە بوویتە چ مادەم ئیسمەش مەنسوب لە پاجە فعل باشە قام القوم خلا زيدا باشە زۆر چارە لێرەدا ئەو منصوب بووە وزيد حرف حرف جر. ما قام القوم خلا زيد. بۆچی برێی مەسەلەن عەلا زەیدین وەنیە ئەوە بووتە حەرف جەڕ حەرف جەڕ. ئەوەشیان بوویتە چ؟ اسم مجرور. باشە؟ وعدا عمرا وعمر يعني قام القوم عدا عمرا وعمر ئەوە عدا عمر مەبەستم هەر قام القوم ەکەیە ئەوە لەگەر ئێرەی بەکارهینایە قام القوم عدا عمرا و دەتوانین برێن عدا عمر و دوا دەتوانین قام القوم حاشا بكرا وحاشا بكر باشە؟ چۆن زەیدەن یا زەیدین؟ هەردووک جایزە هەردوو شکری هەردووچی دەکرێت دەکرێ بەسە تو لە بەگوێرەی چییە؟ بە گوێرەی ئەوەیە کە تو کوی بەکاردێن یان ئێستا مەسەن دەتوان برم وەکو معنا معنایە چوە ناگۆڕێ معنای ناگۆڕێ من برم خلا زەیدن خلا زەیدین هەردوو ئسلوبی استثنام دەداتێ ئسلوبیان نا. ئا تو بەس ئیعرابەکەی دەگۆڕێ بەس ئا بزەبت یان ئەو بە مەنسوبی هاتیە بەڵام ئێستا مشکلەکە لێرەدا ئەوەیە ئایا ئسلوبی استثنات دەداتێ یان نا؟ دەداتێ خەلایەکە لە بۆ دەوە دەکات جیاکردا جاکاریەکە لە بۆ دەکا خەلا و عەدا و حاشاکە چ لێ دەکا لە بۆت دەکا حتا مە لە کوردی خۆشمان حاشا ها دەرێ چی کوردی خۆمان حاشاک یعنی دوور بی لە تو ئەتوو دیار دەکاتەوە. باشە. وەڵا نازانم گوت مشکلمان هەیە مشکلمان نییە نابرام مشکلمان نییە باشە ئەوە مشکلات ئەوەندە حەزە مشکلی نەبیرام نانا هەر ئەوەندە ینی سپێ دەڵێ هەردووچی دەبی هەردووچی ئوسلوبی استثناء دەداتێ بەڵام ئەوەندەی ئەگە مامۆستا پاشەوی منصوبە ئەوش مەجرور دوچاندێ وەسەلام باشە ان شاء الله هەر ئەوەندەیە زەیدەنەکەی عرابی دەبتە بەڵێ لەولاش ئەدی زەیدین دەبتە اسم مجرور والسلام مسك الختام يا جلالة ملك الهمام باشە ان شاء الله ئەوش استثنامان تەواو کرد لەسەر خێران والسلام عليكم.